سلاوتان لبم کاتم باش بین رانی پولاتیک پریس جشنی نوروز نزیک و خانمان به پروشی و رول دوکانی جلوبرگی کردی دکن بای دست یک جلی کردواری جوان بپوشن لجشنی نوروز و سری سالی کردی دا یکی یک لو خانم رسانانی که تایبتا به پرستنی جلی کردی و رسانیتیکی و خانمانیکی رابردو هوارخانه که همیشه نمونیکی جوان بوا بو خانمی که کلتوری شارکی و نتوکی خوی پرستوا به هیچ دستکاری کرنی ستایلکی یعنی هیچ کردی نکرو تو یا خود روی که نشری نجلی کردی بشن ندا بلکو بر روا جوانکی جلی کردی پیشن دا و است امال دوکانکی اوین دمانه بزنین بو نوروزی امسال کچکان من خان من بگشتی چه رنگیک چه جوریک چه مدلی که قماش امسال مدلی تی لبیریش من نچید ورزی درچونی خونکاران لا پیمانگا و زنکو کن و بزنین زیادر خواستیان لسر چیا هوار خان سلاو لبه سپاس با میوان داریا کت همیشه با وش شیرینه کند احراج معنی که سلاو لبه سرچاو کم بخیر هاتن من داوی لبورن کم زور توزش پرزین بلام کریار زورن الحمدلله نوروزه کی جوان سرچاو سر سپاس دکم بقصه کی زور جوانه کردوت جلی کردی نبی رنگا کی دیاری بکر کرێ ئەبێ هەمیشە ڕەنگە و ڕەنگ بێ بەڵێ لە ڕاستیە جلی کوردی دیاری کراو نییە بۆ ڕەنگ ڕەنگەکانی جلی کوردی سنووری نییە لەبەر ئەوە ئێمە ناتوانین وەکو ڕەنگ ڕەنگی ساڵ دیاری کەین نەک هەر هەوار هیچ کەسێک ناتوانێت ڕەنگی ساڵی جلی کوردی دیاریکە تەنها ئەتوانین تەنسیقەکان کەین لە بەینی ڕەنگەکاندا ئەمە بەس ئەتوانین ئەم دەسەڵاتەمان هەیە ڕەنگ دیاریکردن نییە هەمیشە بەدەستە جلی کوردی زۆر جوانەوە دەرەکەوی مۆدێلی خانمانی ساڵانی ڕابردوو نە بە کورتی نەهی شوێنێکی دیارە ئاگادارم زۆر ڕەخنەژەگری دەڵێ دەستکاری مەکەین مەی شێوێنن بەڵێ بەڵێ خەریکە تۆزەکیش ناشرینە زۆر لەگەڵ خەیاتەکانە ئەمسەر و ئەوسەرەکەم من ئەڵێم جلی کوردی بەم شێوەیە پان فەقیانێکی زۆر قوماش زۆر ئەلحەمدولیلا بەری قوماشەکان پانە هەوڵ بین لە عەزی حەفلە بە دەریکەین لە عەزی حەفلە بە دەریکەین بکەینەوە بە جلی کوردیەکەی ساڵی ساڵان باشە باسی جلە کوریەکەی ساڵی ساڵانم بۆ بکە چۆنیە شێوەکەی تۆ تەنها ئافرەت بووی کە مۆدێلی کۆڵوانە دێنایەوە ناو جلی کوردی وایە بەڵێ لە ڕاستیە ساڵی ساڵان خانمان بە هاوینان بە هێلەگ و کراسی کوردی و دەسماڵەوە و دەرکەوتون زستانانیش کەوا هێلەک لە ژێرەوە کراسی کوردی زۆر ساردیش بێ قەمسەڵی نەکردووە کە ئێستا و چاکەت و شاڵ بابە سەرشانیە چەفتەیەکی خانمانەی قەیفەی جوانیاوە بەشانیە ئەمە پارچەی خۆداپۆشین بووە بۆ ئەمساڵ ئەم قوماشانی کە هێناوتە چین هەمیشە نوێگەریت کردووە قوماشەکان لەکوێ هێنی تۆ خۆت شت سەفەرەکەی تا چەند گرنگە کە ئەم سەفەرە ئەکەی سنووری خێزان و کۆمەڵگاکەت تێنەپەڕێن باشە من ساڵانە خۆم سەفەرەکەم لەبەرەوەیکە دایمە سەلیقەی خانم جیاوازترە لە سەلیقەی پیاوان هەوڵم داوە سکێچەکان لێرە ئەکەم و ئەیان بەمە دەرەوە بە مەعمەل ئۆردەریانەکەم لەبەرەوەیکە ئەگەر خۆم بیچنم زۆری تێ ئەچێ بەڵام بە مەعمەلەکە ئاسانکاریە بۆ ئێمەش و بۆ کریارەکانیش ئێمە هندستان لەبەرەوەی زۆر بۆنی کوردی لێیە زیاتر قوماشەکان من هاوردەی کورد هندستانە دیارترین ئەو قوماشانەی کە ئەمساڵ مۆدێلێتی و خواستی زۆر لەسرە لەلایەن خانمانەوە چ مۆدێلێکە مۆدێلی کەوا لەبەرەوەی کە ئێمە هەموو ئەزانین فەسڵی نەورۆز دەکەوێتە سەرمایەکەوە بە جددی تا دوو مانگیش کەوا لەبەرەکرێ لەبەرەوە پێویستە ئەگەر کەوا هەبێکەوە بەپی ئیقتیداری کەسەکەش یعنی وەکو ئیمکانیەت ئەگەر نەبێت سەڵتە چکە هێلەک ساردە سەڵتەکە قۆڵی درێژە بەس تێچووی کەمتری ئەوێ مەترەکانی کەمترە تۆ خۆشە زۆر کات دیزاین بۆ مشتریەکان تەکەیت لەسەر چ بنەمایەک ئەو ئیختیاراتانیان بۆکەی ڕەنگی پێس شێوەی دەموچا و جسم و باڵایان من خۆم اختیاریان کەم بەڵێ ساز و ڕۆژانە زۆر خانم لە بازارەوەیەت سێ پارچەی کڕیوە بەڵام پارچەیەکی ئێمەی هەر ئەوێ بۆ نمونە کۆڵوانەکەی کڵاوەکەی بۆ نمونە ئەیوێت پەشی سەرەوەی هێلەک و سەڵتەکەی جیاوازتر کات یعنی ئێمە ڕۆژانە ئەوەی کە لە بازارە نەک ڕۆژانە شەوانەیەتەوە لای ئێمە اختیارەکان ئێمە ئەیکەین بەڵێ بە دڵخۆشی و شتی زۆر تایبەتیان بۆ هەڵ ئەبژێرین ئەکەیتە سەر فەیسەکە زیاتر من تەرکی دەکەمەوە لەسەر پێستی کەسەکە زۆر باشە لەگەڵ ڕزمە بۆ ئەو پیاوانەی کە کاری بازرگانیەکەن تا چەند دڵخۆشیە بۆ خانمان بێت لای خانمێک ستایلی جلە کوردیەکەی خۆی هەڵبژێرێت طبعاً إما أو زور زور مهمة كخانمك أتواني بمرتاحية دلي هوار خان أمام ليت لبرتي مي بيا وكان أتواني بلي أمام ليت لبرتي مي بيا وكان أتواني قماش بخاطر سجستي وبشاني بيا وكي بعد يعني هر خوي إما كلتور مانواي إما عشارين إما شرقين لبروا زور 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 قران كاريتيا بوجنا كان كل استاجن بجوازيان ليك على شوفا كانيان لبازارا كان أو زور قرنقا زور باشا خياتي شكن خوطا خياتي ناكين خيات من هي تايبت بكاركاني خمان هندشد أمادا أكين بو أويكا كسيجيبا سريع إشتكي بيبستا شي ئامادەکراویشمان هەیە
جوری خیاطی که امسال چه مدلی که دورینی کراسه و یا خود مدل کانی من جوری خیاطی نه یالم خیاطه کنم به هیچ شیوه دستکاری بکن جوری قماش کانیش بو نمونه امسال شال پر بازار کرا بالا من هیچ مشتری کم نالم سلطه و کراسه کلی کلا بری مب عزی حفله که ان شاء الله من باب وت هیکرا هلگی ساده بری من بشی سلطه کیت نایم بازار کم قینا که بزای فروشم زور زور جوان او نه لا خمی پرسنی شناسی بله من که شمنی راسه بزنس خوشه پر خوشه کردن بلام تو منالم ايش بكالتوره كم معقول الا كالتور لابم كراسي كي بمي كراسي كي بيقول بسلطه كي فقانه يبكى بس راه هم يقول قول اما جلي كردينيه بس طايلي تركا بجدي كردينيه ابي هول بين كالتوره كي خما بباريزين برسياره كبالي بكم زور مراقمه تو خود چند دز جلي كردي دي وازم لي بيان لما مشكله يوم كرد كزوان زور ارشي فيشم هي هيش دي نافو تينم هش دي زور زوري جلي دي على بروي خان مكي تايبتي رز معني بو ملاك بلام هوار خان تايبت رنگ حزي خوم بي رنگ يابي تو لجلي كردي كان هند حزم هي بقدر منالك خوم بارچا كان يجلي كردي مخوش شوي من تاك هدف ملواك هاو كاري ميديا كاران وهنر بندانم لبروي الشاشه كان بركين لجلي كردي للشاشه كان وكواني كبران بري دانيشن بابلین هستی که امبوچی لی کردی دروز به بتو با پلاج لی کردی لبرکن تنها آیا خانم ایجاز زیادتر کالوان و کلاوشت بکارن و دقتی هم ما اکسسواراتی شدی هنوز باشه من از اینی امیه بلم چی امیه بلم با خانم من واز لما بین کتی مودیتی است بونمونا همون چفته اکا چفته هنی هموانیه کالوانه هی هموانیه لتمنی دو ساله و حتی کوچل سال دسمال بود لچل سال هتاکو برو جورو الى اونی کوتا چفته بوا چکا گورانی چفته دسمال گنجانه ترا بلان بده خواه اصلا من امسال بمانال حومان کلوانم کردوا باشه کلوانو دسمال چه فرقی که اصلا لانی زور کس نزانه اولم نیش نزانم اما عیبانی فرقی هن چیه دسمالو چفته فرقی زوره گنجه کن لد دو سه سال و لوتی که پی اگر جلی کردی لبرکا دسمالی کردو حتا سی چل سالان دواتر چفته کراوا چفته هیچ نانی به تمن بو گرم بونه و بکاریان هینا فرقه کشی اگر پیت خوش بیسم پیت آلم دسمال امیا زور تنکا زور کچان زینه بکاریان بکو زینه سرشانه راستو چپ کراوا گریگ لدواوا چفته امیا بقزازی بله بقزازی کراوا قزازیش چی بوا گرک یک هبو لسلیمانی ناوی گرک قزاز کام بوا خانمان دانشتون به تایبت امیا درست کردو ناوی نراوا قزازی نراوا لکلوانو چفته خانمان وکو ایسا لسر قماشی تنگنا لسر قماشی استورو قیفا وکو شتکی گرم کراوا لسر پشتو خاص دشتی کش هبو او افرتانی کلو لشورار یعن جوان با پیان ده پشتی با یعنی با کوشته گاینه بسر لشولار یعنی شتکی زور جوان با اوا زور باشه همو سال تو در چوی زنگو به منگاگان لید نگی شتی تایبت یعن بوینی بو امسال چی بو امسال ام بابت من بو هنوان اما همو خوم از که خوم و هر دکچه کم سکیچ من کردو با چند رنگ یکی عددی که کم من هنوان بو همو پریزگانی کردوستان تنها سلیمانی نه با مشترکی هر یکی یک دوسه پرچه بر کوتو اما من کردو بتخارج هم تیچو که کم هم اشتکی جیاوازو لبازارانی تنها لHL دیزاین هی هاور خان بس تیک چکانت کشتیک زور جی سرنجا تو خزانکت زور دور خستو تو لکارکت واتا باب زمانی خلق بلین خود عرض ناکی لگل هاو سر تو نازم انجارشتانه خود تو کچکانت بردوام کارکن جاری که شرون کردنوت پیداو تا من بزنس زکم پیوز ناکا هاو سرکم ایش داخل کاتو ایشی خویه بله من براستی ایشی درزی درو معنکم هیچ پیوز ناکا پیاو بیتا ام موضوع آنوا الحمدلله خزانی کی تباین خوانی چوار منالم دکچو دوکر دکچکم هم حامیشنو هم ایشی دیزاین کش لگل منا اکن خوشم دوامم هی بلام هول من داوا ایشی کانی ناو شرومکه خومن بیکین ایشی بابلین سوشیال میدیاش کرا کنم ایکن باشه کرا کنه یعنی گورن الحمدلله کرا کن میکنم لما حدو کشان تاوی کردو آنیش خریکی ایشی ایرن اگه زور قربالخش به او کرمانن ای او زور زور جوانا هوار خان کتا پرسیارم اویت چی بو با الهامیک بو هوار خان دست باتا امکارا سرتا لما لی خوتو دست بیا کر ام دوکانا خیردار بی انشالله تازه کردو تاوا چی ویلی کردی اما نجلی کردید خوش بی من جلی کردیم هر خوش ویستو اگر ببینن البوم هی اصلا برده اسمانیا او تیفامم کردو تو هیچ بونه و مناسبه بیرم نه بجلی کو روشت بیتم هر جلی کردیم لبره بوا بلام لناو چونی جلی کردی ویلی کردم کمن ایتر بکو مسر شاشکان یعنی امن دبنا شرینی لناو چو و دنگم لبرس بو دنگ برس بونه کم گشت اچ ال دیزاینو استه بلام اجل دین ناوی کی شکودار شکودار سپاس تانه که اما چی اما من حزم اعلی می بخشت اما قزلاخی پیالن وقتی خوی جنی بابلین بوکانی
اغا كان زياتر لجماعتي بجدر خزانة كان لاو برشاكان اما هبوا قزلا خيبي الان لناو برشاكان هون يعني تو دستوري كي كردي اما حتى خوت ليرا نا اما تايبتا وهي صالانة بش استايو زور جاوازا بس جشتوانا و بيروزد بي زوز باس بو ميوان داريا كامو كاد نموني رزو احترام بو يبوها زور قورية بو اما كاميديا همو روكان اما لم نوروزا اما ان بيرا سفاس تانا كي زور سفاس بالا بيناراني بولاتيك بريس او قفتو قو شيريني كا قو بيزبون قفتو قوي بولاتيك بريس بو لەگەڵ هەوارخانە شاشی نجلی کوردی نزیک بوونەتەوە لە جەژنی نەورۆز و دوکانەکەی چاوەکان تێر دەکا لە ڕەنگەکان لە مۆدێلەکان بەڵام زۆر زۆر گرنگی بۆ دەدا جلی کوردی جلی کوردی ڕەسەنەکەی ساڵانی ڕابردوو بێت.